بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برا خۆشەویستەکانم، لە شەرحی کتێبەکەی دکتۆر ئەیمەن سوەید، التجوید المصور، بە ئیزنی خوای پەروەردگار گەیشتینەتە بابەتی همزة الوصل، لاپەڕەی 497. همزة الوصل، ئێمە لە زمانی عەرەبیە، خۆشەویستەکانم، هەمزەمان هەیە قەتعە، هەمزەمان هەیە وەصلە. ئەمە زۆر گرنگە بیزانن. هەمزەی وەصل ئەوەی کە سەری هەمزەکە سادێک، سەرە سادێکی لەسرە، ئەو بە معنای وەصلە، و ئەمە کەی تریشیان بە معنای قەتعە، عینێک، سەرە عینێکی لەسرە، ئەو بە معنای قەتعە. تێگەن برازەکانم؟ ئێمە کاک دکتۆر گیان دوو هەمزەمان هەیە. هەمزەیەکمانە پێوترێ هەمزەی وەصل، سەرەسادێکی لەسرە، ئەوە پێوترێ هەمزەی وەصل. ئیسە باسێکەین هەمزەی وەصل یعنی چی، و هەمزەیەکی کەشمانەیە پێوترێ هەمزەی قەتع، سەرعینێکی لەسرە، سەرعینێکی لەسرە، ئەوە هەمزەی قەتع. هەمزەی وەصل، کاگازاد خوێنە. همزة الوصل هي همزة يؤتى بها للتمكن من البدء بالساكن. هەمزەی وەصل، ئێمە خۆمان نەزانین لە زمانی عەرەبیە ئیبتیدا بە سکوونمان نییە، یعنی لە زمانی عەرەبیە کەلیمەیەک دەست پێ بکەی سەرەتای کەلیمەکە حرفێکی ساکن بێ، شتی وا لە زمان عەرەبیە نییە. بۆیە هەر کاتێک کەلیمەیەکمان هاتە پێش سەرەتاکەی ساکن بوو، لەبەر ئەوەی نابێت، بۆیە هەمزەیەکی بۆ دانێن کە پێ ئەوترێ هەمزەی وەصل. هەمزەی وەصل يؤتى بها، ئەهێنرێ. بۆچی ئەهێنرێ؟ للتمكن من البدء بالساكن، لەبەر ئەوەی ساکنەکە ناتوانانی دەستی پێ بکەی، بەو هەمزە وەصلە دەستی پێ بکەی. بەڵێ. تثبت في بدء الكلام وتسقط في وصله. ئەم هەمزەی وەصلە کاتێ دەست بە خوێندن، ئەگەر لە سەرەتای کەلامەوە، لە سەرەتای قسەکردنەوە بێ، یعنی لێەوە دەست پێ بکەی، ئەو هەمزە ئەخوێنرێتەوە. بەڵام ئەگەر دراوە دەم یەک لە کاتی وەصلا کەلامەکە، ئەوش کەوتە ناوڕاست کەلامێک، ئەوە ناخوێنرێتەوە، ئەوە ناخوێنرێتەوە. بۆیە تثبت في بدء الكلام، ئەگەر کەوتە سەرەتای قسەوە ئەخوێنرێتەوە، یا ئیثبات ئەکرێ و لەفظەن خۆی هەر ئەنووسرێ وەکو نووسین لە نووسراوە، بەس وەکو وتن لە سەرەتای کەلام و ئەوترێت ئەگەر سەرەتای کەلام بوو. بەڵام ئەگەر سەرەتای کەلام نەبوو، کەوتە ناوڕاست کەلامەوە، ئەوە سقوطەکە، لەفظەن سقوطەکە، بەس وە نووسینەوە ئەمێنێتەوە. بەڵێ، جا ئەڵێ تثبت في بدء الكلام وتسقط في درجه أو في وصله، فرقی نییە، درج وصل يعني یەکێکە. بەڵێ. فتثبت في نحو الذين اهدنا الكتاب. ئیسا ئەگەر تەماشاکەی کاتێ ماڵێن الذين، الذين، وایە دکتۆر؟ الذين، ئەوە هەمزە وەصلەکە ئەخوێنرێتەوە، الذين وتسقط في نحوها. تسقط في نحو ميثاق الذين. يعني ناخوێنرێتەوە ميثاق الذين، ناڵێ ميثاق الذين، ناخوێنرێتەوە، چونکە ئەمە هەمزەی وەصلە. هەمزەی وەصل کەوتە ناوڕاست کەلام ناخوێنرێتەوە. واهدنا. واهدنا، ها، واهدنا ناخوێنرێتەوە، واهدنا. بەس ئەمە ئەگەر اهدنا بووە خوێنرایەوە، وانە بوو؟ والكتاب. والكتاب ناخوێنرایەوە. هەمزەی وەصل ئەچێتە سەر چی؟ لاپەڕەی 499، ئەچێتە سەر فعل، ئەچێتە سەر ئیسم، ئەچێتە سەر حرف. کەلامی عەرەبی لە چی و چی پێکاتەوە دکتۆر؟ لە فعل و لە ئیسم و لە حرف. ئەچێتە سەر هەر سێکیان. هەمزەی وەصل ئەگەر چووە سەر فعل چۆن ئەیخوێنینەوە؟ لەو شوێنانەی کە ئەخوێنرێتەوە، لە ئیبتیدای کەلامەوە کە ئەخوێنرێتەوە. بەڵێ کاک ئازاد. تضم همزة الوصل عند البدء بالفعل إن كان الحرف الثالث منه مضموما ضما لازما. برا عزیزەکانم، دائما بۆ ئەوەی بزانین ئەو فعلە، طبعا باس فعلەکەین ئێستا، بۆ ئەوەی بزانین ئەو فعلە هەمزە وەصلەکەی چۆن ئەخوێنرێتەوە، خۆی هەمزە وەصلەکە یان وەکو لەسەر فعل یان وەکو زەمەیە یان وەکو کەسرەیە، یان وەکو زەمەیە یان وەکو کەسرەیە. چی کاتێ زەمەیە و چی کاتێ کەسرەیە لەسەر فعل؟ فعل لەسەر فعل چی کاتێ زەمەیە؟ ئەڵێ تضم، ئەمە باس ئەوواکە، تضم عند البدء بالفعل ئەگەر حرفی سێیەمیان. هین ئەو فعلە حرفە سێیەمەکان زەمە بێ. وەکو ئور کوت نایڵین ناڵێن ئیرکۆت ئەڵێن چی؟ ئورکض. سەیری کافەکەکەن حرفی سێیەم چییە؟ زەمەیە، کەوابوو ئەو هەمزەش زەمە ئەکرێ ئەڵێن ئورکض. تێگەن برا عزیزەکانم؟ هەروەها ئودعو ئودعو ئوجتثت. هەروەها انظر ئەڵێن انظر انظر بخلاف امشو. ئەڵێ بۆچی امشو لەیرە فعلی ئەمرە بەڵام ئێژین امشو ناڵێن امشو بۆچی؟ فإن ضم الثالث منه چی کاک ئازاد؟ ئەمە عارض عارض لازم نییە. خۆی مەشا یەمشی لە ئەسڵا شینەکە لە ئەسڵا لە ئەسڵا چییە؟ کەسرەیە. مەشا یەمشی ئیسە وەکو ڕەکەضە یەڕکوض نییە کوض خۆی لە ئەسڵا حرفی سێیەمەکە هەر لە ئەسڵا زەمەیە. هەروەها دعا يدعو. هەروەها انظر نظر ينظر انظر. سيكن ئەمانە الأصلية بەڵام مەشا يمشي ها يمشي خۆی امشیە امشي ئەی بۆ بۆ زەمە دەدرێتێ؟ ئەمە لەبەر واوەکە ئەو واوەها ئەمشو ئەوە واوە جەمعەکە وای کردووە شینەکە زەمە بکەین. واوە جەمعەکە وای کردووە شینەکە زەمە بکەین. ئەنا خۆی لە ئەسڵا ئیمشیە. عارضە عارض یعنی ئەو کەسرە لەوێ عارضە پەیدا بووە بەهۆی واوی جەماعەکەوە پەیا بووە. ئەگینا خۆی کەسرەیە. خۆی کەسرەیە. تێگەن؟ ئەڵێت لأن الأمر من مفرد إمشية وإنما ضمت الشين چی کاک ئازاد؟ في جمعه إيه؟ في مجانسة الواو. لەبەر خاطر واوی جەماعەکەیە. ومثله بقية الأفعال المماثلة. زۆر ئەفعالی ترمانەیە بە هەمان شێوە وایە. وەکو چی؟ ابن. ئیسە کاتی ئەڵێن ابن، بۆچی ئەڵێن ابن؟ ئەی خۆ ئەوە زەمەیە سێم حرفی. لەبەر ئەوەی خۆی ئەسڵەکەی بەنا یەبنی ئیبنیە. خۆی ئاوایە ئەسڵەکەی. ئەی ئیقضو خۆی ئەسڵەکەی قەضا یەقضی ئیقضیە. ئەی بۆ کراوەتە زەمە؟ لەبەر ئەو واوە، ئەو واوە جەماعە وای پێ کردووە، ناچاری کردووە. هەروەها ئەتا یەئتی ئیئتی خۆی وایە، بەس لێرە کە بۆتە ئیئتو لەبەرەوەی واوی جەماعە هەیە لەوێ. حاڵەتێکی تر حاڵەتی حركة الهمزة عند البدء بالفعل ئەڵێت ئیسەیمە وتمان زەمەیە ئەگەر حرفی سێم زەمە بێ وایە کاک یاسین ئەکرێتە زەمە ئەکرێتە کەسرەش ئەگەر حرفی سێ مەکسور بێ ئەگەر حرفی سێ مەفتوح بێ ئەگەر عاریضیش بێ ئەسڵی نەبێ هینەکە حرفی سێم ئەگەر عاریض بێت وەکو ئەو ئیمشو ئەمانە تێگەی برا بەڕێزەکەم دەیبیڵێ کاک ئازاد یەکەم لە هەبی خوێنەوە گشتی تكسر. تكسر همزة الوصل عند البدء بالفعل إن كان الحرف الثالث منه. ئەگەر حرفی سێمی چی بێت؟ یەکەم مەکسور بێ وەکو ئیسا سێ اصبر بکە. حرفی سێمی چییە کاک دکتۆر؟ کەسرەیە. مادام کەسرەیە کەوابوو هەمزەی وەصلەکە ئەبێ چی بێت؟ بوترێ چی؟ اصبر. ئەوە کەیتری؟ اكشف. کەوابوو ئێژڵ چی تۆ؟ ئەگە بیکەیتە هەمزە وەصلەکە چی؟ ئێتە اكشف نایەتە اكشف ئێتە اكشف چونکە حرفی سێمی کەسرەیە. هەروەها مامۆستا سۆران ئەگەر چی بێ؟ ئەگەر مەفتوحیش بێ. نحو استغفر. استغ تا تا. استغ. ئەی بۆ فەتحە نییە؟ نای هەمزە وەصلەکە ناکەن، هەمزەی وەصل نابێتە فەتحە. یا ئەبێ زەمە بێ یان ئەبێ چی بێ؟ کەسرە بێ. اتقوا. لەوانەیە ئێستا یەکێکتان بڵێن باشە اتقوا خۆ حرفی سێمەکەی زەمەیە. ئافەرین ئەمە دوو تایە. ئیتا شەدە نییە؟ شەدە دوو تایە. تا ئی دووەمیان کە سێم حرفەکە فەتحەیە. ئەگەر مەضموم مضموما ضما عارضا. ئەگەر مەضموم ضم عارض وەکو ئیبن و ئیمشو ئەمانەش هەمووی کەسرەیە. تێگەن برا عەزیزەکانم؟ کەوابوو ئێستا مختصەرەکە لاپەڕەی 502 کورتی کردێتەوە. کاک ئازاد بیڵێ. الضم. چی کاتێ ضمە ئەکرێتە سەر هەمزەی وەصل؟ إن كان ثالث الفعل مضموما ضما لازمة. تەواو. ئەگەر ضمەکە سێم حرفەکەی ضمەیەکی لازم بێ. الكسر إن كان ثالث الفعل مكسورا. مفتوحا مضموما ضما عارضا. تەواو مامۆستا سۆران لە سێ حاڵەتایە ئەگەر کەسرە بێ ئەگەر فەتحە بێ سێم حرفی ئەگەر زەمەیەکی عارض بێ. تەواو براکانم هیچتان هەیە لەسەر ئەمە؟ هیچتان هەیە لەسەر ئەمە؟ ئەمە فعلە ئەمە هەمزەی وەصل ئەگەر بچێت سەر فعل هەمزەی وەصل ئەگەر بچێتە سەر ئیسم ئەگەر هەمزەی وەصل بچێتە سەر ئیسم بیخوێنەوە کاک ئازاد. تكون همزة الوصل في الأسماء مكسورة دائما. تا ئەگەر هەمزەی وەصل وەکو استکبار. دائما يجد استكبار. ئیتر سێ سێم حرفی ناکەی استكبار. دەی. استغفار. اه. ابن مريم. ابن مريم. اه. اسمه المسيح. اه. امرأة. امرأة عمران. وانیە؟ تەواو هیچ یاتێ براکانم؟ تەواو کەوابوو چووە سەر ئیسم دائما کەسرەیە چووە سەر فعل دائما زەمەیە ئەگەر سێم حرفەکە زەمەیەکی لازم بوو ئەگەر ئەوە نەبوو ئەگەر سێم حرفەکە مەفتوح بێت یان مەکسور بێت یان زەمەیەکی عارض بێ ئەوە لەویا کەسرەیە بۆ ئەسمائیش دائما کەسرەیە ئیتر دێن سەر حرف سەر بەس حرف ماوە وانە؟ ئه. تدخل همزة الوصل على حرف واحد هو لام هو لام التعريف. وتكون مفتوحا دائما. همزة وصل كأتيت سر حرف أتيت سر يك حرف لقرآن قشت قرآن بس يك حرف همزة وصل أتيت سري أيش لامي تعريفه؟ ال. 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 أتيت سر لامي تعريف. وفتح شدة. الأرض. الأرض. الكتاب. الله. باشا أجر شو سر أول شيء في يكره؟ فتحة. دائما فتحة. أجر اللي هو دست بيبكين. مثلا أجر لبداية دست بيبكين بس أجر لناو جملة أبو أول نعم يعني هر. ناخوێن رێتەوە. الأرض الكتاب الله. زۆر باشە. تنبيه حول حركة الراء من كلمة امرؤ. تتبع الراء. ألت تتبع الراء. تتبع الراء حركة ما بعدها. أي حركة الإعراب في هذه الكلمة فقط، ويبدأ بهمزتها مكسورا دائما. إسام كلمة امرؤ امرؤ أما تشي فيكي أما همزكي وصلة وانيا كاك حاجي وصلة همزك وصلة يا كاميران وصلة وايا يا دكتور جان هر سيكي وصلة شلون أي خويني توا إيسا ليكم يعني سيم حرفي فتحية لدوم يعني سيم حرفي ضمية لسيم آية سيم حرفي كسرة إجابة شيء وليا ألي ما حق مال سيم حرفكين يا بوشي سيم حرفكين دائما ألي پەیوەندی بە إعرابەوە هەیە إعرابی دوای خۆی ئەگەر سەیکە ئێستا إعرابی دوای خۆی هەمزەکەیە کە لە دوای خۆیات فەتحەیە ئەو ڕا فەتحەیە ئەلەیران ئمڕوو زەمەیە بۆیە ڕاکە زەمە کریاوە ئەمە کەی تریش ئیمرئین کەسرەیە بۆیە ڕاکە کەسرە کریاوە ئەی ئێمە چی بکەین؟ ئەی بۆ هەمزەی وەسڵ چی بکەین؟ بۆ ئیمرئ براکانم بۆ ئیمرئ دائما ئەگەر ئیبتیدامان بە ئیمرئ کرد دائما کەسرەیە بەس وشەی ئیمرئ وشەی ئیمرئ مەڕۆن بگەڕێن بزان سێم حرفی چییە؟ بە دوای سێم حرفی مەڕۆن ئاەتەکان بخوێنەوە. ئەڵێ چی؟ ئەڵێ ئیمرەئە إن امرؤ هلك. ئەگەر ئیبتیدای پێ بکەین ئەڵێ چی؟ امرؤ هلك. ئەڵێ ئیمرؤ ئەی قیناوە زەمە بوو سێم حرفی ئەڵێ ئیمرئ علاقەی بەوە نییە بس امرئ بس كلمة امرئ. لكل امرئ. لكل وتد لكل امرئ أو همزة وصل حذفه. أي أجر ابتدائي في أبكي؟ امرئ من امرئ منهم. امرئ أي بونا دوت طبعا خير كسرة. يعني سيري المهم سيري حرف ناكي لا امرئ سيري حرف ناكي تاج ياسين باشنيا. علامي همزة وصل شيء كاك حاجي؟ صادقي. سر صادي. علامي همزة قطع شيء ما مساسورا سر عينك إن شاء الله همزة قطع لدرس دهات وآخرين. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.